بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 137. هەڵسەنگاندنی کەڵەکە بوو. بەشەکانی یەک هەتا سێ پرسیاری ژمارە یەک سەرجەمی ئەو سێ ژمارەی چەندە؟ ڕەنگە ئاسانتر بی ئەمن ژمارە نێگەتیڤەکان جارێ چاکەم پاشان ئەنجامی ژمارە نێگەتیڤەکان لەگەڵ ژمارە سێ ئەژمێر بکەم چونکە ئەو دوو ژمارە هەردووکیان نێگەتیڤن کەواتە کۆ دەکرێنەوە بەڵام هێمایەکەشیان هێمای نێگەتیڤە کەواتە کەم شەش و کەم نۆ یەکسان دەبی بە کەم 15. ئێستا کەم 15 کۆ سێ یەک کەمە یەک کۆیە هێمای ژمارە گەورەکەی دادەنێم کە کەمە کە پازدەیە و لێ دەرکردنە 15 سێی لێ بڕوا یەکسانە بە 12 کەم 12. کەواتە کەم 12. کام ژمارە دەکەوێتە نێوان سفر و کەم یەک؟ گەر هێڵی ژمارەکان ئەوها دروست کەم لۆ خۆم سفر لێرەیە کەم یەک لێرەیە کەواتە ئەو ژمارەی دەکەویتە ئێرە دەبی ژمارە چی نێگەتیڤ بی لەبەر هەندێ ئەو دوو هەڵبژاردانە لە ئێستاوە هەڵەیە کەواتە ئەوانە هیچ یەکەک لەوانە دەبی ڕاست بی ئەوەش پێنجە، پێنج دەکەویتە لای چەپی ژمارە کەم یەک پێنج لێرەیە کەم پێنج کەواتە ئەوەش هەڵەیە تەنیا کەم سفر و سێ ڕاستە. پرسیاری دوو بەهای سێ توان پێنج چەندە؟ سێ توان پێنج ئەوەی ڕاستی بی واتە سێ جاران سێ جاران سێ جاران سێ جاران سێ. بێگومان ئاسان نییە ئەو لێکدانە، بەڵام هیچ نەبی دەزانم سێ جاران سێ نۆ، ئەو سێ جاران سێیەش نۆ، هیچ نەبی دەزانم نۆ جاران نۆ یەکسانە بە 81، ئەوجا هەشتا و یەکی دەینم لێکێ دەم لەگەڵ سێ، هەشتا و یەکی کە لێک دەدەم لەگەڵ سێ یەکسانە بە 243. بەڵام. ئەگەر هاتوو جارەکی دی پرسیاری ئەوهام هەبوو ڕەنگە شێوەی دیش هەبی شێوەی بیرکردنەوەی لێرە چ شێوەک ئەوە هەر هەڵەیە چونکە ئەوە سێ جاران پێنج نییە تا ببیتە 15 کەواتەوە هەڵەیە ئەو 125 لەبەر چ هەڵەیە چونکە سێ توان پێنج دەبی ژمارەک بی توانای دابەشبوونی هەبی بەسەر سێ چونکە سێی جارانی خۆی دەکەم پێنج جار 125 توانای دابەشبوونی نییە بەسەر سێ چونکە کە کۆیان دەکەمەوە پێنج کۆ دوو حەفت کۆ یەک هەشت هەشت ناتوانم دابەشی کەم بەسەر سێ کەواتە 125 یش ناتوانم 320 هەروا سفر کۆ دوو کۆ سێ یەکسانە بە پێنج پێنج ناتوانم دابەشی سێی کەم کەواتە 320 یش دابەشی سێی نابی کەواتە دەبی یەکسەر بزانم هەتا ئەگەر لێکدانیش باش نەبم لە لێکدان کە ئەو ژمارە ڕاستە. پرسیاری هەشت، سەرجەمی هەردوو بڕی ئەو بڕە کۆی بکەمەوە لەگەڵ ئەو بڕە دەبی چەند بی؟ پێش هەموو شتێک تەمەشا دەکەم کامە کامە ڕادە پێک دەچن سێ ئەو پیتە تواندوو لەگەڵ ئەو پیتە تواندوو ئەوە ئەو دوو ڕادانە ڕادە لە یەک چوەکانن چونکە هەمان پیتە هەمان توانە لێرە یەک دانەم هەیە لێرەش سێ دانەم هەیە کۆیان دەکەمەوە یەکسان دەبی بە چوار دانە چونکە هەردووکیان کۆنە کەواتە چار دانە ئەو پیتە کامە چار دانە ئەو پیتەیە ئەوە ڕاستە ئەوەش ڕاستە کەواتە لە ئێستاوە دەبی بزانم ئەوە و ئەوە هەڵەیە پاشان دێمە لای کۆ چار دانە لەو پیتەی و کۆ شەش دانە لەو پیتەی یەکسانە بە کۆ دە دانە کەواتە ئەوە ڕاستە و ئەوەش ڕاستە لێرە هیچم بە هیچ نەکرد. ئەو جارەی دێمە لای کەم دوو کۆ چوار کۆ چار کەم دوو لێ دەرکردنە هێمای ژمارە گەورەکەی دادەنێم واتە دەبیتە کۆ دوو تەنیا ئەوە ڕاستە کەواتە تەنیا ئێرە ڕاستە ئەوانی دی ڕاست نینە. کامە ڕاست بوو؟ شێوەی زانستی لۆ ئەو ژمارەی چییە؟ پێشی ئەوەی تەمەشای هەڵبژاردەکان بکەی بە خۆم بکەین بە خۆمان دەبی وەڵامە وەڵامەکەی ببینینەوە ئەو جەدوایە وەڵامەکەی خۆم بەراورد کەم لەگەڵ هەڵبژاردەکان لێرە ئەمن چ دەکەم شێوەی زانستی واتە تەنیا یەک خانەم هەبی لە لای چەپ فاریزەکەی خۆم دادەنێم دوایە دەژمێرم چەند خانەم بەجێهێشت چەند ڕەنووسم بەجێهێشت ئەوە سێ ئەوەش دوو کەواتە پێنجم بەجێهێشت ژمارەکە دەبیتە حەفت فاریزە پێنج سێ و توان پێنج ئەوجا گەر ویستم ئەو سێ سفرەی بێگومان دەتوانم لابەم چونکە هیچ بەهایەکیان نییە ئەگەر لاشی نەبەم کێشە نییە کامە ڕاستە کەواتە ئەوە ڕاستە لەبەر چ ئەوە هەڵەیە چونکە شێوەی زانستی لێرە لە لای چەپی فاریزە تەنیا دەبی یەک ڕەنووس هەبی ڕەنووسەکەش لە سفڕ گەورەتر بی و لە دەش بێگومان نابی دوو ڕەنووس بی لە یەکەوە هەتا نۆ سفڕ نابی کەواتە نابی ئەوها سفڕ و لە یەکەوە هەتا نۆ دەبی یەک هەتا نۆ دە نابی چونکە دوو ڕەنووسە. شێوەی زانستی ئەوهایە دەبی لە لای چەپی فاریزە یەک ڕەنووسم هەبی ئەویش نابی سفڕ بی کەواتە ئەوە ڕاستە دەبی فێر بم شێوەی زانستی کوە پێش ئەوەی تەمەشاکەم سەری خۆم جێش کەم تەمەشای ئەو هەڵبژاردانە ناکەمە من بە خۆم چای دەکەم ئەوجە پاشان چونکە ئەگەر تەمەشایان کەم بەلای من هەموویان ڕاست دەردەچن ئەوە ڕاستە ئەوە ڕاستە لێم تێک دەچی شێوەی زانستی کامەیە ئێستا پرسیاری چار گەورەترین کۆڵکەی هاوبەشی ژمارەکانی ئەو سێ ژمارەیە چەندە ئەمن ڕێگەی خۆم هەیە لۆ ڕێگەی خۆم نییە بێگومان بەڵام ئەو ڕێگەی کە زۆر جار بەکار دەینم لۆ گەورەترین کۆڵکەی هاوبەش هەر سێ ژمارەکان دەنووسمەوە 45 ئەوی دیکە چەند بوو 15 و 65 ئێستا دابەشی پێنجیان دەکەم چونکە دابەشی پێنجی دەکرێن هەر سێکیان شەش دابەش پێنج یەک 15 دابەش پێنج سێ 15 دابەش پێنج سێ چار دابەش پێنج یەک چار دابەش پێنج یەک یەک دەمینێتەوە 15 دابەش پێنج سێ لێرە شەش دابەش پێنج یەک چار دابەش پێنج نابی ببورن چار دابەش پێنج ناکرێ 45 دابەش پێنج یەکسانە بە نۆ ببورن نۆ جاران پێنج 45 ئێستا تەواو چونکە هیچ کۆڵکەی هاوبەش نەما ڕاستە لێرە دەتوانم ئەمن دابەشی سێی کەم بەڵام چونکە ئەوەی ناتوانم دەبی ڕاوەستم لە کاتی کۆڵکەی هاوبەش دەبی ئەمن زوو ڕاوەستم ئەگەر کۆڵکەی هاوبەش نەما لە مابەینی ئەو ژمارانە کەواتە تەنیا پێنج هەیە پێنج. شیکاری هاوکێشە کامەیە؟ هاوکێشەکەی دەنووسمەوە، ئەو پیتە کۆ حەفت فاریزە هەشت یەکسانە بە کەم 14. ڕێسایەکە ئەوهایە کە ئەمن ئەو پیتە بە تەنیا بمینێتەوە لە لای ڕاست، کەواتە لە هەردوو لای هاوکێشەکە حەفت و هەشتی لێ کەم دەکەمەوە. کەم 78 ئێستا لێرانە کۆ 78 کەم 78 بووە سفر ئەو پیتە بە تەنیا مایەوە لێرە دوو ژمارەم هەیە هەردووکیان نێگەتیڤن دەبی کۆیان کەمەوە. 14 و حەفت یەکسانە بە 21 هەشتەکەش لێرە دەنووسرێ کاتە ئەوە ڕاستە 21 فاریزە هەشت بەکەم بچووکترین چەندارەی هاوبەشی ژمارەکان ئەمن هەمان ڕێسای بەکاردەینم ڕێسای کە بەکارم هینا لۆ گەورەترین کۆڵکەی هاوبەش بەڵام ئەو جارەی دەبی هەتا پێم بکرێ هەتا هەموو ژمارەکان نەبنە یەک ڕانەوەستم لە دابەشکردن بەسەر کۆڵکەکان کەواتە ژمارەکان دەنووسم 12 20 60. ئێستا دابەشیان دەکەم بەسەر بەسەر چار هەتا ئیشەکە زوو بکرێت دەنا بەسەر دووشم دەمتوانی دەست پێ بکەم بەڵام بەسەر چار شەش دابەش چار یەک 20 دابەش چار پێنج 20 دابەش چار پێنج 12 دابەش چار سێ ئێستا ئەو جارەی هەموویان دابەشی پێنجی دەکەم 15 دابەش پێنج سێ پێنج دابەش پێنج یەک سێیەکە چونکە دابەش ناکرێت دەبی بیهینمە خوارێ ئێستا ئەو پێنجە تەواو بوو ئەوە بووە یەک ئەوە تەواو ئەو جارەی سێ مایە دابەشی سێی دەکەم هەموویان کە بوونە یەک ئەوجە ئێستا ڕادەوەستم ئێستا ئێرە ژمارەکان لێک دەدەم چار جاران پێنج 20 20 جاران سێش 60 کەواتە دەبی 60 بی بچووکترین چەند جارەی هاوبەشی ژمارەکانی 12 و 20 و 60 دەبی 60 بی چونکە 60 دەتوام دابەشی بیستی کەم دەتوانم دابەشی دوازدەش کەم دەتوانم دابەشی شەستی خۆش ژمارەکە خۆشی بکەم پرسیاری شەش خواردنگەی قوتابخانەیەک 48 لەفەی گەسی ئامادە کرد پاش ژەمی خواردنی نیوەڕۆ س لە لەفە مایەوە کام بڕ ژمارەی لەفە فرۆشراوەکان دیاری دەکا واتە ئەمن 48م هەبوو لێرە چەند دانەم فرۆشت کە نازانم چەند دانەم فرۆشتیە بەڵام دەزانم کە س مایەوە هەتا بزانم چەند دانەم فرۆشتیە ئەو ژمارەی دەینم ئەو ژمارەی لێ دەردەکەم ئەو پرسیارە تا ڕادەیەکی ڕەنگە زەحمەت بی کەواتە 48 کەم پیتی س ژمارەی لەفە فرۆش ئەو لەفانەیە کە فرۆشراون چونکە 48 ئەوجە ئەوە دەمینێتەوە لێرە تەواو. ئێستا هاتمە کۆتایی لاپەڕە 137 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژین.